سلاو هاورانی خوشویست، مرون حیدر لە سامسۆنگ کورد. ئەمەشی شکل لە موبایل زۆر جیاوازەکانی سامسۆنگ بۆ ساڵی 2020 کە ئیش پێکهاتووە لە موبایلی سامسۆنگ گالاکسی ئەمپێر کە بێگومان موبایلیشی زۆر جیاواز و تایبەتی سامسۆنگە کە خۆشبەختانە لە ماوەی مانگی پێشوە بێگومان خەریکی تاقیکردنەوە ئەم موبایل بوو لەم ڤیدیۆیەش هەڵسەنگاندنی تەواوەتی تایبەت بە موبایلە ئەخەینە ڕوو. پێش دەستپێکردن بە هەڵسەنگاندنەکە تایبەتمەندیە سەرێکیەکانی مۆبایلەکە ئەخەینە ڕوو کە بینی کە کاملا تایبەت مندی گرنگو برز لخوگره لساتی دانین این ویدیو اندرخه که لینوان 297 با 305 دولاره بگو من لروی دیزاینی موبایلکه وقت لویدیو سرطایی هلسنگانی سرطاییش اماجم پیه دیزاینی که زور زور ساده یه اتوانا بلم ساده ترین دیزاین لموبایل اسمام نوندکانی سامسون بسال 2020 بگو من تایبەت با دیزاینی بەشی پشتۆی مۆبایلی گالاکسی ئەمپێر لەڕووی دیزاین و تێبینی کە لەسەر مۆبایلەکە هەمە ئەوەی کە کێشەکە 213 گرامە واتە کێشەکەی کەمێک قورسە بەڵام خۆشبەختانە دابەشکردنی کێشەکە بەسەر پێکهاتی گشتگیری مۆبایلەکە بەشێوەیەکی جوان دابەشکراوە واتە ئەو نەبێزارکردنیە کە بێگومان مۆبایلێکی کەمێک قورس بگریتە دەستەکانی تۆی بەکارهێنەر بێگومان ئەم کێش قورسی مۆبایلەکە ئەگەر ڕێتەوانی بۆ یەک شەک لە گرنگترین هۆکارەکانی کڕین کە پێکهاتووە لە لەخۆگرتنی پاتری زەبەلاحی 7000 میلی ئەمپێر کە بێگومان ژمارەی پەیوەندی شکاندووەک لە هەر مۆبایلێکی سامسۆنگە واتە هەتا ئەم ساتە هیچ مۆبایلێکی سامسۆنگ لە 2020 پاتری لەخۆ ناگرێت کە ڕێژەکە پێکهاتبێ لە 7000 میلی ئەمپێر ئەمە یەکەمیشت دووەمیشت ئەوەیە کە لە هیچ ڕکابەرێکی تری سامسۆنگە لە بازارەکانی کوردستانە مۆبایلێک بەردەست نییە کە پاتری 7000 میلی ئەمپێر لەخۆ بگرم پاتری 7000 میلی ئەمپێر ئەگەر وەرگێڕانی بۆ بکەین بۆەوەی کە بەرگێ چەند ڕۆژەکرێ لە ماوەی مانگی پێشووە بەرگەی دوو ڕۆژ بۆ دوو ڕۆژنی بەکارهێنانەکرێت ئەگەر زیاتر شوونی بکەمەوانێ ئەتوانێت پێتان بڵێم کە خۆشبەختانە ژمارەی پەیوەندی شکاندووە بۆ ماوەی کارکردنی بەردەوامی شاشە سکرین ئۆن تایم کە پێکهاتووە لە 12 کاتژمێر و 26 خولەك کە لە ماوەی ژیانی منە لە ساڵی 2012ەوە کە مۆبایلی سامسۆنگ بەکارهێنم هەتا ئەم ساتە هیچ مۆبایلێک ئەم کاتە ناوازە یاخود ئەم ماوە درێژە ناوازە و ئەفسانەی پێشکەش نەکردووە تەنها مۆبایلی گالاکسی ئەمپێر نەبێ تێک ڕای کارکردنی پاتری مۆبایلەکە یاخود ماوەی کارکردنی شاشە پێکهاتووە لە 10 کاتژمێر ئەگەر بەردەوادی بکەین بە مۆبایلی گالاکسی S20FE 5 کاتژمێر نی بۆ 6 کاتژمێرە کە پاتریەکی جوارە 1500 میلی ئەمپێر لەخۆگرە بەڵام لە ئەمپێرەکە 10 کاتژمێر تێک ڕای کارکردنی شاشەیە کە ماوەیەکە بەڕاستی نازانم چۆن باسی بکەم بۆ واتایی دێت کە بەرگی زۆرترین بەکارهێنان و قورسەکانە گرێت چی یاریکردن بێت چ بەکارهێنانی ئۆفیس بێت چ جێبەجێکردنی کردارەکان و ڕۆژانە بێت لە هەر بوارێکی ژیانی تایبەتی خۆتا کار بکەیت لە هەر کارێکی جیاوازی ڕۆژانی خۆتا کار بکەیت ئاستێکی ئەفسانەی لەم پاتریا بەدەستێنیت بێگومان پاتریەکە بە ماوەی 114 خولەك لە سفرەوە بێتە ڕێژەی لە 100 پێمان ماوەیەکی زۆر باشە بێگومان ئیشیشتر لە خاڵە گرنگەکانەوەی کە سامسۆنگ بارگەکاری 25 واتی لەناو پاکەتەکە بەردەست کردووە هەمان ئەو بارگەکاری لەناو پاکەتی زنجیری نۆت 20 و زنجیری S20 تا بۆ ساڵی 2020 بەردەستە کە لە ماوەیەکی زۆر کەمەوەکە ئاماژەی پێدرا 114 خولەك مۆبایلەکەمان بۆ بارگەوێک هاتوانی کە پێمان بارگەوێکارێکی زۆر زۆر باشە هەرچی شاشەی مۆبایلەکەیە پێشم وشتی ببزانی که قباری شاشەکە بەڕاستی گەورە 6.7 اینچ بوردی فول ایج پلس جۆرەکەی زۆر زۆر گرنگە بەلامەوە کە پێکهاتووە لە سوپر ئامولێد پلس بێگومان ئەگەر هەوادارانی سامسۆنگ و ئەوانەشی کە مۆبایلەکانی تر بەکارهێنن لەسەر هیچ خاڵێک هاوڕان نەبن لەسەر یەک خاڵ هاوڕان تایبەت بە بەرهەمەکانی سامسۆنگ ئەویش ئەوەیە کە سامسۆنگ لەڕووی بەخشینی شاشەوانێ بەڕکابەرە بەتایبەتی لە بەخشینی شاشەی ناوازە لە ئەو بەرهەمانی کە مۆبایلن بێگومان ئەمەش بۆ نرخی مۆبایلەکە ئاستێکی زۆر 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 باشی پێشکەش کردووە هەم لەڕووی ڕۆشناییەوە هەم لەڕووی بەخشینی بێگومان ڕەنگەکانەوانێ بە جۆرەکە لە ڕاستەقینەوە نزیکن بێگومان ئەو چاڵە ڕەشەکە لە بەشی ناوەڕاستی شاشەکە هەیە زۆر زۆر دڵخوازە لەم وەک لە زۆربەی ڤیدیۆکانی تریش ئاماژەم پیاوە لەبەرێکە هەم جێگەیەکی کەمەگرێ هەم لە ساتی یاریکردن و سەیرکردنی ناوەڕۆکەکانی خۆتا ڤیدیۆ بێ یاخود هەر ناوەڕۆکی تری جیاواز بێ لەگەڵ دیمەنەکە تێکەڵە بێ بیرتە شێتەوانێت کە ئەو چاڵە ڕەش یاخود ئەو ڕەشانی وازنی کامرە سێلفیە لە بەشی ناوەڕاستی شاشەکە بوونی هەیە بێگومان گالەکسی ئەمپێر ڕامی 8 گگا چارەسەرکەری 8 نانۆمەتری سناپ دراگۆن 700 جی لەخۆ ئەگرێ ئەم دوانە ئەگەر وەرگێڕانی بۆ بکەین بۆ ئەوەی کە چۆن توانای کارپێکردنی مۆبایلەکەی هەیە توانای یاری پێکردنی هەر ئاسپەرزەکانی هەیە خۆشبەختانە توانم بڵێم بە براور بە نرخی مۆبایلەکە ئاستێکی زۆر باش پێشکەشەکە هەم لە جێبەجێکردنی کردارە ئاساییەکانی ڕۆژانە هەم لە ساتی یاری پێکردنی یاریەک ئاست بەرز و گرافیک بەرزەکانە بەڵام هەندێک خاوبوونەتیا بەدیەکرێ کە بە جۆرێک نییە کە ئەزموونی یاریکردنە کۆلێتێک بەڵام هەندێک خاوبوونەتیا کە ئەوەش پێماشتێکی چاوەڕوانکراوە لە ڕووی گەرمبوونی شەوانەیە بێگومان کۆنترۆڵێکی زۆر باشیە بەسەر گەرمبوونە لە دوای ماوەیەکی زۆر یاری پێکردن بە یاریە ئاست بەرز و گرافیک بەرزەکان بێگومان ئەتوانن سەری ڤیدیۆی تاقیکردنەوەی گەیمین یاخود تاقیکردنەوەی یاری بکەم کە ماوەکە زیاد لە کاتژمێرێک درێژترە
لکانالی سامسۆنگ کرد ابوی که ورد کاری تاو لسه چاره سرکری ام موبایل وربلن تایبەت با کارایی و توانایی و توانی ایری پی کردنی با یاری از برسو گرافیک برس فارانی خوشویز لاروی پرستنی شوانی گالکسی ام پنجاویک تایبەت مندی ناصره و رخصر لخو اگره که بشیوی ایشی چاران کراو بشیوی ایشی خراتوانی کردنی قفلی موبایل که هیه هروها پنجماری لاتنیش که بشیوی ایشی زور خیره بگمان خیراتر لهر موبایل که لدوزاروبیسا بکار مهنه به لبراندی سامسۆنگ توانه کردن قفلی موبایل که هیه بلام تیبینی اکم هیه که پیست که عبی خمر رو لسه پنجماره که ایو جوی که ام پنجماره بدو شوازه توانی بکاری بینی با کردن قفلی موبایل که شوازه شن اگر ام هستاوره همیشه چالاک به او کاتا بگمان تنها پیست که پنجب خیط سر هستاوری پنجماره که بای قفلی موبایل که و بکاتا بلام لجن روزانه من لماوی مانگی پیشوا که بکار مهنه هند یک جار که موبایل کم در رهنه لگرفانی پانتولا کما ام بینی هرچن موبایل کش دا پاشری لخوگر ام بینی که قفلی موبایل کم کرده و لسه شاشک انسرا پیویسه که سی چرک بستی اتا بتوانی قفلی موبایل که لرگه پنجماره گیتا کمن بایی اگر رن موانه که بشی پشتوی بگمان اوزلی که لبرما با پانتولا خود که باکا بشه یوی که نابه بس که لیشی کردو بیا خود بر پنجه مارکه کهاتو بو مادام هسته ولی پنجه مارکش همیشه کاره بی او که تا اگر پنجه توشی بر نکوه او هسته که یا خود واشی کار کرنی بو که تو اتوه قفلو این بایلکه لرکه پنجه مارو بی که تو اگر پنجه بمشیوه بی که تو پنجه مارکه کاری نکردو قفلو این بایلکه بو نکردید او که تا ناچالا که بی بما بس یه پرسنی احسایشی توی بکارنه بلان تیبینه که لوای که تو اتوه بی که توانه نتوانی بی که تو لبری که بشه یوی که نامه بست بگمان پنجه مارکه چالک را بایی که لم دوخه نجاته به اتوانی تایبتمندی کارابونی هستوری پنجموره که ناچالب که اگر ام کردارش جواجه کر او که تا نتوانی به پنجلیدان لشوینی پنجموره که قفلی موبایل که بکیتو باکو پیویسته که یکم جار پنجه پیابنی تا موبایل که کارابه ده خود شاشکه روشنه به پاشن پنجه خیط سر بایی که قفلی موبایل که با خیره بکاتو اتا به دوهن که اتوانی قفلی موبایل که لرگه پنجموره بکیتو بگو من لانه بلیتو بکارهێنەر اشتیار رونه ولی حزم کردم تیبینی که لای من هبو بی خمر رو لگل تیبینی شتر ایو جوی که حتی ساتی دانین این ویدیو تنها وشانی ون یو آی اخر روکاری بکارهێنەری ون یو آی سامسۆنگ با وشانی 2.1 بردست با گالکسی ام پنجاویک بلام گالکسی ام سی یکی از که همان موبایلی زنجیر ایم ولی سال 2020 بردست با وشانی 2.5 ون یو آی پیگشتو تایبەت مندی فولدری پر از رای بازی عبو نالم لسایاسه اما بلام اگری هیه که اگر وشانی 2.5 ون یو آی بید با ام پنجاوی که جگری که زوریه که فولتری پریز رایش با اون بایل نوازه زد کرده بگوان ها رانی خوشویز لروی دنگی شوانه گالکسی ام پنجاوی تنها یک بلندگو لخو اگره بلندگو که توانه بلم آسی ممنا وندو گالکسی ای هفته یک وانی من تاقیم کرده توانه آسی دنگه که برستره وکلا موبایل گالکسی ام پنجاوی اوران خوشویز یه نسه نمونه وینی گیرو با کامری سرشی گالکسی ام پنجاوی با دو کوالتی توانه وینه گرتن منه کوالتی بنره با قباری 12 مگاپیکسل کوتا کوالتی به قباری 64 مگاپیکسل سره تاول 64 مگاپیکسل و دست بکین اتوانی دا بشکین بو دو جور اسی جواز اسی چن لشوینه کا که روشنایی زور بر دست اسی کی زوزا نوازت په بخش هر کله مو نه نه بین حمله روه نه نه پیشو حمله روی کوالتی وینه کوانه بل ام لشوینه کا که روشنایی کم تر به یاخد بابلن تیش کی خور راستو خونه یادلو شوینه اتوانی بل کمک استکی دا بازل روی بخشین کوالتی وینه کول روی جوانی کی و برآورد به شوینه که روشنایی زیاتر به بلان بشوی چی گشتی او وینانی که چرکن راون با 64 مگاپیکسل کوتا کوالتی از سکی زور باشمن لزور بی سیناریو کنه بو پیشکش که بلان از سکی یک ری جوازی تیب که لدیمه نوانه بو دیمه نیتر همار شیش بو کوالتی بنارد که او کوالتی که لسرطاوا یکم جر برنامه کامیره که تو وینه پیش چرکنی بم کوالتی وینه کنون بو اگره هم لروی موده دینامیشی هم لروی وردی وینه کوانه از سکی زور باشمن پیشکش که هم لشوینه که روشنایی که زور بردست به هم لشوینه که روشنایی ممنوند بردست به لشه ویشا بگو من دو خیشو من هیا بگو من اونی من ازمونم کرد به لمای مانکر بکرنانی موبایل که هم مرزونیه دیمنکه بطاعتی خود اوشوینی توی که بطاعتی تاریک ببه لانه به دمو اواره به لوکاته اتوانی دو خیشو بکر بینی ابینین که وردی که زیاد را بخشه تا وینه جیره وکا بلام اگر بگینا شوی طاعتی خود تاریخی طاعتی و ابینین که دو خیشو جیوازیشی کم دروست کرد با برآورد با دوخی آسایی و نگرتن لشود. تنهاند لحند یک دیمانه که کم یک آلوز و کمال یک تنی زور نو دیمانه که هی جانه که تو که کامیان دوخی شوان بلام بشه ویشی گشتی هند یک جاوازی هی لنوان دیمانی آسایی و نگرتن لشود دیمانی
دۆخی تایبەت باشە و هەرچەندە کە جیاوازیەکەش زۆر نەبێت. باشە نمونەی وێنەگیراو بە کامێرەی 12 مگاپیکسل کە هاوینە گۆشەفراوان لە خۆگرە دیمەنێکی زیاتر لە ناو نیژراوەکە جێگە کاتەوە. یەکێکە لەو کامێرانەی کە لە زۆربەی زۆری دیمەنە جیاوازەکانە ئاسێکی زۆر باش پێشکەشەکات بەتایبەتی لە ڕووی مۆدەی دایناەمیشیەوە بەڕاستی زۆر زۆر لە ڕاستەقینەوە نزیکەکە زۆر زۆر سەرنجی ڕاکێشە، بەڵام وردیەکەی کەمترە بەڕاستی لە دوای جارێک بۆ دوو جار هێنانە پێشەوە وردیەکەی لەدەسات. بەڵام پێم وایە بۆ سینارۆ جیاوازەکان کە خاوەندکار بیت لە دوکانێکی بچووکە یاخود لە شوێنەکە کە ڕووبەری شوێنەکە کەم بێبتەوە زۆرتنی دیمەنتیا جێگەی بێتوانێت سوودێکی زۆر زۆرێ بێ لە زۆربەی سات و شوێن و سینارۆ جیاوازەکانە ئاستێکی زۆر باش ئەدات بەدەستەوە. پاشانینە سەر نمونەی وینەی ژیراو بە کامێرەی 5 مگاپیکسل کە دۆخی فۆکەسی زیندوو لە خۆگرە یاخود دۆخی پۆرتریت کە هەڵەسێت بە تەڵەخکردنی بەشی پشتەوە لە یەکەم دیمەنەوە دەست پێیەکەین کە پێم وایە جوانترین دیمەنە لە ماوەی مانگی پێشوە بەم مۆبایلە چرکاندی بێتمان بە کامێرەی 5 مگاپیکسڵەکە ئەبینین کە هاوشێوەی وێنەی فۆتۆگرافیە یەکگومان کاتەکەشی بۆ زانیاریتان کاتی بە نزیکراوی 40 خولەکە پێش خۆرئاوە بوون، بەڵام جیاوازەکە ئەوەیە کە خۆرەکە ڕاستەخۆی یاوەتی لە ڕوخساری منی بەکارهێنەر ئەنجامێکی زۆر باشی داوە بەدەستەوانێت. واتە هونەری وێنەگرتن لە کامێرەی 5 مگاپیکسڵەکە و زۆربەی زۆری تری هەستەوەرەکان بە تایبەتی لە مۆبایلەکانی سامسۆنگ ئەوەیە کە ڕووی تۆی بەکارهێنەر لە خۆرەکە بێ کە وێنەکە ئاگریت، ئەو کەسەی کە وێنەکە دەگرێت ئەبێ پشتی لە خۆرەکە بێ. ئەگەر وانە بێ بەڕاستی ئەنجامەکەی جوان نابێ، هەروکو لەم بە شەش ئێمە سەری بگومان ئەو وێنانی کە بم کامێرەی 5 مگاپیکسڵە گرتوومانە دابەشێکین بۆ سێ جۆر ئاست. ئاستێکیانم ئاستی ئێستەیە کە ئاستێکی زۆر زۆر ناوازەیە، بۆمەڵی دیمەنی تریشمە پێچرکان هەرکو لەسەر شاشەکەی بینین. دارێکە لەم ئاستانە ئەوەی کە ناوازیە کات ئەوەیە یان خۆری ڕاستەخۆ لە شوێنەکە بەردەست بووە یان ڕۆشنایشی تەواو ئەگەر دەستکردیش بێ لە شوێنەکە بەردەست بووە. جا ئەگەر گڵۆپی سەقفی ماڵی خۆتان بێ، گڵۆپی ئەو شوێنە بێ کە لە ناوی خۆت بابڵێن تیا دانیشتویت تیا ئیشەکەیت، بێگومان ئاستێکی زۆر باش پێشکەشەکە جیاکردنەوەیەکی ناوازە لە گۆشەکانی لاشەی تۆی بەکارهێنەر خۆت لە تەنیشتی لاشەی تۆی بەکارهێنەرەوانێ پێشکەشەکە پێم وایە ئاستێکی زۆر زۆر ناوازە. بەڵام ئەگەر کەمێک ڕۆشنایەکە کەمتر بێ بەرەو دەمەوە ئێوارە بڕۆین، خۆر لە شوێنەکە ڕاستەخۆ لەو شوێنەیە نەبێ کە تۆی بەکارهێنەری تیا ئەبینین کە کەمێک ئاستی داوابەزێ. ئەتوانم بڵێم ئاستی بێگومان وێنەکان جوانن بەڵام زۆر جوان نین بە بەراورد بەو شوێنەی کە ڕۆشنایەکی زیاتری تیا بەردەست بێ. هەروەها جیاکردنەوەکەش کەمێک ئاسی داوابەزێ لە هەندێک شوێن نابینین کە جیاکردنەوەیکی تەواو ڕووینەتەوە هەروەکو لەم دیمەنانە ئەیبینن. لە کۆتاییشە ئاستی پەسەندمان هەیە، ئەمە لە کاتێکا ڕوویات کە لە شوێنەکە بێ ڕۆشنایەکەی زۆر نەبێت ئەبینین کە بە هەمان شێوە ئاستێکی پەسەندی پێشکەشەکە ئاستەکەی نزمترە لەو دوو ئاستەی پێشووتر کە ئاماشەم پێیە. بەڵام هەر ئاستێکی بە بەراورد بوان بەڕاستی لە هەنوێ پەسەند بێت، بەڵام ئەوەیە جیاکردنەوەکە بەڕاستی وردەوردە کەمترە بێ، وردەوردە وردەکاریەکانی دەموچوە ئێمە بەکارهێنەر کەمترە بێتوانێت. هەر بۆ پێشنیارم ئەوەیە کە بەگومان لە شوێنەکە وێنە بگرن کە یەکەم کۆمەڵێک خاڵی زۆر گرنگ لە شوێنەکە بەردەست بێ، لە شوێنەکە بێ ڕۆشنایی تەواو بەردەست بێ، یاخود لە شوێنەکە بێ ڕاستەوخۆ ئەو کەسی کە وێنەکە ئەگرێ ڕووی لە خۆرەکە نەبێ، بۆی کە بێگومان ئەنجامێکی باش بعد بەدەستەوە. هەر بۆ زانیاری ئێوی خۆشەویست ئەو وێنەی کە ئێستا بینین لەسەر شاشەکە دەمەتری نێوانە لەگەڵ ئەو وێنەی کە یەکەم وێنە بوو لە ئاسی زۆر زۆر ناوازە پێم شانان. جیاوازەکە چ جیاوازەکەوێ لە وێنەی یەکەمە کە ئاسە بەرزەکەی پێ نیشانێن خۆری ڕاستەخۆی یاوەتی لە ڕوخسارم ئەنجامێکی زۆر باشی یاوە بەدەستەوە هەرچەندە دەمەوە ئێوارەش و بەڵام لێرەیە شوێنەکە سێبەرە ئەبینین کە ئاستی کامێراکە کەمترە وەک لەو ئاستا. جا لەبەرەوە پێشنیاری من بۆی خۆشەویستەوە هەیە بانن لە شوێنەکە وێنە بگرن کە ڕۆشنایی تیا بەردەست بێ. بێگومان لەبەرەوەی کە بەڕای من کامێرەی باشە ئەوەیە کە بتوانێت لە زۆربەی دیمەنەکان ئەنجامێکی باش بعد بەدەستەوە، بەڵام ئەو کامێرە باشە بە نرخی 300 دۆلار بەردەست نابێ لە بەرەوەی کە کۆمپانیاکان لە هەر نێوانە نرخەکە ئانەوێ تایبەتمەندیشی زەق بخەن ڕوو بۆی کە ئەوە بێتە هۆی کڕێنی مۆبایلەکە کە لە گالەکسی ئەمپێرەکە تایبەتمەندی ژمارەیەک تەنها پاتریەکەیەتی و پاشان تایبەتمەندیەکانی تر دێت بەدوایدا. کامێرەکەی وەک ئاماژەم پێا پێویستەکە بزانی لە چ شوێن و لە چ سات و لە چ کاتێکە وێنەکان ئەچرکێنیت. کۆتە کامێرەی دوا 5 مگاپیکسڵی کامێرەی ماکرۆی هەروکو لە ڤیدیۆی یەکەمی هەڵبچکێنی پاکەت و هەڵسەنگاندنی سەرەتای ئاماژەم پێیە. ئەگەر ڕۆشنایی تەواو بەردەست بێ ئاستێکی باشی پێشکەشەکە، بەڵام بێگومان ئاستێکی زۆر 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 باش نییە. بەڵام هەروەکو لە ڤیدیۆکەشە ڤیدیۆ پێشووتریش ئاماژەم پێیە ئاستێکی هاوتە بە کامێرەی ماکرۆی بەردەست لەسەر مۆبایلەکانی ئەی 51 و ئەی 70. باشان هاوڕانی خۆشەویست، یەنە سەر نمونەی ژیراو بە کامێرەی سێلفی، ئەمیش بە هەمان شێوە دابەشێکین بۆ سێ ئاستی جیاواز. ئاستێکیان زۆر باشە، ئاستێکیان باشە، ئاستێکیان پەسەندە. ئاستە زۆر باشەکە لە چ کاتێکە؟ لە کاتێکە کە ڕۆشنایی تەواو لە شوێنەکە بەردەست بێ. ئەبینین هەم لە دۆخی ئاسایی سێلفیە هەم لە دۆخی فۆکەسی زیندووە جیاکردنەوەیکی ئەفسانەی ڕووی داوە، یاخود با بڵێن جیاکردنەوەیکی زۆر ناوازەی جێبەجێ کردووە لەسەر وێنەکە و ئەنجامێکی زۆر باشی داوە بەدەستە. وردیەکی زۆر باشە لە ساتی زوومکردن یاخود هێنانە پێشەوەی دیمەنە ژیراوە. بەڵام
هاوشێوەی کامێرەکانی تر لەگەڵ کەمبوونەوەی ڕۆشنایی لە شوێنەکە بینین ئاستی وردە وردە بەرەو کەمبوونەوە ڕۆ بە بەراورد بە ئاستی یەکەم جاری بەڵام هەر ئاستێکی باش پێشکەشەکە بەڵام ناکرێت بەراوردێکین بە ئاستی زۆر باشەکە هەروکو لەم دیمەنە نایبینن بێگومان لە یەکێک لە دیمەنەکانە خۆرەکەش بەرمان کەوتەوە بەڵام لەبەرەوەی دەمەوە ئێوارەیە تینی ئەو توی نەما بە بەراورد بە کاتێکە لەبەرەو لە کاتی بەیانیان یاخود لە کاتی نێوڕوانی وێنەکەما چرکان دەبێت ئەبینین هەر ئاستێکی باش پێشکەشەکە بەڵام بەراورد ناکرێت بە ئاستی زۆر باش کۆتا ئاستیش بێگومان کاتێکە کە وردە وردە خۆر بەرەو کۆتایی هاتنە ڕوا لە ڕۆژەکە ئەبینین کە بێگومان کواڵەتی وێنەکان پەسەندە بە بەراورد بە ئەو کواڵەتی کە لە دوو ئاستی پێشووترە ئاماژەمان پێیە ئەم لە بێگومانی نمونەی وێنەگیراوە بە دۆخی فۆکەسی زیندوو ئەبینین کە جیاکردنەوەکەش وردە وردە کەمترە بێتەوانە هاوڕانی خۆشەویست بەم شێوەیە هاتینە کۆتایی ڤیدیۆکە بگومان کۆتاوتم لەسەر گالاکسی M51 کە بەر لە بەرچاوگرتنی پاتری زەبەلاحی 7000 ملی ئەمپێر و شاشەیەکی ناوازە و ڕام و چارەسەرکەرێکی بەهێز و کامێرەیەکی ناوازە بۆ نرخی مۆبایلەکە پێم وایە گالاکسی M51 یەکێکە لە هەڵبژاردنە گرنگەکان بۆ هەر بەکارهێنەرێک کە بیەوێ پارەیەکی زۆر نەیاتە مۆبایلێکی سامسۆنگ کە لە زۆربەی ڕۆکانەوە زۆربەی تایبەتمەندیەکان ئەپێشێ بێگومان ئەم مۆبایلە گالاکسی M51 پێم وایە بۆ هەر کەسێک ئیشی ئۆفیس یاخود کارەکەی قورس بێ و حەزی زۆر لە بارگایکردنی مۆبایلەکە نەبێ گالاکسی M51 مۆبایلێکی زۆر گونجاوە بۆ ئەو مەبەستە بەڵام ئەگەر یەکێک بیوێت مۆبایلێکی دەستکەوێت کە هەر ئازمام ناوەند بێت لە براندی سامسۆنگە خێرایەکی زیاتر لەخۆ بکرێت و کامێرەیەکی جوانتری هەبێت بە بەراورد بە کامێرەی گالاکسی M51 ئەو کاتە ئەتوانێ مۆبایلی گالاکسی نۆت لایت بکرێت کە نرخەکەی لەم زیاترە و بە نزیکراوی پێکاتوە لە 350 دۆلار بەڵام ئەو بێگومان هەندێک تایبەتمەندی بەرزی پێبەخشێ هەندێک تایبەتمەندی تری لێ سەنێتەوە یەکێک لەو تایبەتمەندیە گرنگانی کە لێتە سەنێتەوە پاتری زەبەلاحی ئەفسانەی 7000 ملی ئەمپێرە لەبەرەوەی تەنها پاتریەکەی 4500 ملی ئەمپێرە بۆ واتای کە سامسۆنگ بێگومان لە هەر مۆبایلەکە کۆمەڵی تایبەتمەندی سەرنجڕاکێشە خاتە ڕوو بۆ تۆ بەکارهێنەر بێگومان لە M51 پاتریەکی ئەفسانەی بۆ بەردەست کردووی لە هەندێک مۆبایلی ترا کامێرەی باشتری بۆ بەردەست کردووی لە هەندێک مۆبایلی ترا خێرایی زیاتری بۆ بەردەست کردووی بۆ هیوایی کە بێگومان حەزی هەموو بەکارهێنەرەکان پڕ بکاتەوانێ هیوا و ئارەزووی هەموو بەکارهێنەرەکان پڕ بکاتەوە بەڵام بە بەردەستخستنیان بە نرخی جیاواز بۆ وایکە بیرۆکیەکتانا بێت لە سەر مۆبایلی گالاکسی M51 بۆ هاوڕێی خۆشەویستانی کە بە نیازن ئەم مۆبایلە بکەنە مۆبایلی داهاتووی خۆیان